دوبا رسلاوت عن لبت وهمولا بخير بن دبور مكمل كعتا كمان تأكيد كل بس بهوي قربالجي أو كشوانا خوشي دار وو هاو كات بمان باش بو كباريس خلق باريس ديتو هاو ريان ودوستان من بتوانن بجن امام رو لیره کوبی نتوا بو ناساندنی برهمه چی ادبی که برهمه چی برایز دکتور علینا اخته یا خود کرته یک لسر ناساندنی هم برایزا هم نوسرا أرين أحمد محمد لصالي هزار مصوش تحول لسليماني لدائق و برنامج بكالوريوسي لزمان وأدب إنجليزي لصالي 2009 لزمان كوي كوي بدز هنا و باتر برنامج ماستر لزمان واني كاركيو تسول لصالي 2011 لزمان كوي شيفيلد بريطانيا بدز هنا و دكتورة كيلا زمانواني كاركيو زمانواني بياني واتا فورين لينغوستيكس لزانكوي سي ان يو ل ولاتي تشين بدز هناوا هاو كات نوسر باش داربو ل كورسيكي برنامي اي لي بي امريكي هي وزارة خارجية امريكايا ولاية بورتوكاني امريكايا ل سالی 2015 با معرف مدنی کن کورس که تایبک با معرف مدنی کن کارو چالکی کنی امنو سرا البته بیرم چون که خوی ما مستای زنکوی هاو کرد وکو گشه پیده مروی لمجالی گشه پیده مروی یا بردوام و روژانه کاری ده دو کتبیه لسر زمانوانی و زمانی انگلیزی بناوکانی writing problems لگل وکابلری فریکوانسی رومانی چیه که پیما به بشکتان پی اشنام بلان بداخل و به هوی او دو خناله باری که چون مانگی رابردو یا لسال رابردو ها پیدا تیپارین نتوان رایج مراسیمی که گرساز بکر بخوشحالی و پیتان را دگینم که ام رومانا که بزمان انگلیزی نسرا و بنای فیدینگ لا ناوندی رهند بردست بو هر برز که پی خوشا بیخوانه تو استا امالی رکو بوینه تو بو ناساندنی ام برهما بناوی برو ویزگی ویکتوریا که رومانی جینوی نوسر هاوکات خاونی چند توجی نو یکیشا لبزمان انگلیزی ببمان لباری زمان و زمانوانی و ادب وقت چالاک یک وقت ما مستعی که چالاک رزان کو البت ام برهمشی بس پاس سوا ناوندی رهند بلاوی دکاتوا استاش پیم خوشا یادگار فایق ما مستعی زان کو را گندن کار و تیه چی هبه چند شده که یه لسر دکتور ارین باب فرید دست خوش شما گویم، با بدون دیم اولا دوباره بخیر بینید، زور با کرتی سکان مکم راسته که امرو نوکو راگه اندن کر نوکو ماموستای زنکو لیرنیم تنها وکو هاوره با پانچشتیم هاوره من لیرنیم مدل شنگویا چونکه گرنگا وقت چون لکات ناخوشکانه مپیحوین لو کاتانشی که خوشا هست که خونه کی دی که جیان بدیه نوا تو حضور تهیه لگل یعنی نخوشی نخوشی کام و کیه اوی بلای من وزور زور گرینگو که بد آخوا در دکتریش بیری چطور ما مستش گرینگ نبود بلای وا ام کتاب لاین ما مستح محمد اسماعیل وا پیداشون اوی بود کرده وا اما خالی کی اجگار گرینگه چون که خودتان زنن ما مست الحتشن را هر بنادی علی ما و تو زود و تو گرین نبو بلای و نایی لسر ما بی حالا نبند دو زارو بیز بو خلاتی چاپخانی کاروی پیبخش را وکو نوسر و وکو نوسر که
ارکی کی زوری که شوا بو نوسین بزمانی کردی چبو پاگنوس کردن بیا چبو ساخت کردن وی بر همه کم بیا و چبو وی که بزمانی کی کردی پرنکوی بنوسره بکتور ارین بدر لکارکی خوی وکو ما مستای زنکو دیار کومل کاری خوبخشانی دیکش اکاد چل توها کومل آیت یکن و چل ریگی او سیمینارانه و بیا که لزوم پیش کشی اکا هفتانه اگر یک کس لیوی بی و صد کس لیوی بی او خزمتی هم اکاد و هاوکاری هم اکاد به نسبت ستیفن کینگ سه یکی زور زور جوانی هیه اله بووی بنوسی نک بووی نوسری کی باشی بووی بنوسی پیش هموش تی پیویست دوشن زور بخوینی تاو و زور بنوسی دیارا این خوند نوی قرزار کرد و ماشاءالله ایده ده زور زور خوینی تاو و همیشه خوند نوش هر اونیه تو ایکی با پوست ایکی با ویدیو یک لناو برادران مجلسی که هاو غیانه یک قصه ایده سنکی باکو گرنگه اما بچه تا دروه چون که یعنی ماریانجلو قصه ایکی زور زور ماریانجلو قصه ایکی زور جوانی هی اله هیچ یک بقدر او سخت نیه که چیروک یک لناخ تابیتو نگیاری تاو بایا دکتوریش بدر لوی که زمانکانی انگلیزی عربی ترکی ازانه ماو یک لناخ چاینا بو اكيد هنيك لوش فير بو قال زور قراوا شارزاي كالتورا كان همو امانه بو انسان زور زور گرنگه بو بتواني نوسري كي باش بي بو بتواني او اي بي تعبير لي بكا و كو زياتر لي انسان تعبير لي بكا تو بي نوسي تو زياتر نالم دنيام ام كارشي و كاركان دي كي شايني كاتي يو ابيتو ماندولا بن استش اوی ماسی برکاتی که رومانی یکنان تواه که بلاهم کرده و ببیره ناس هندن زور کس پرسیاری ویلی اکردم که هم رومانا بابلین بشی دومی هیا کاتی که من یا خود هر نوسری که تشتی که نوسری تنها بوه نیه که بخون بده بلکو بوه یک خودی تیا بدوزی تواه دوی تواه کردنی رومانا که او کسی که کاتی که پیوه کاتی که پیو با کاری نوا لکه خون نوایا لوا چه سودی که کردو چونکه اما کاتی که خونی نوا دواتر اگر رنگ دانوی لسر جیان من نبه من پیوام او کتبا کاتی سو تندوی یا خو تندوی بوی اما میشه بید لو کاتانی که خونی نوا خوامن بستر نشکینه خوامن با کرکتره خوامن به یکی لو رومانه بزن خول ما آلم رومانه تنها او نبید که بیخونی نوا تواب بید بلکو ببین بستر نشینه لبکرنانی برویت دی ویکتوریا ویکتوریا و کو چیرو که ویتین فو گودوت وای ویکتوریا ناوی که بلان تو او ناو اطوانی ویچکی جیانتی ناولی هر شونک به با تو ویکتوریا اک برو اما همیشه برو پیش او آگو با چی ویزگر با چی شمندفر با چی من سهرم بکرنی ناو نره اما جیان منو کو شمندفر اک وای که همیشه را برو پیشو ناد برو دوال کواتا اوی که روشتوا ابت ازمونی که جانی فیر کرده بیتید ابت چطی که فیر کرده بیتید که دوال اوی امرو مانت خونده و بزانی خود لچه جمسره که خود لچه پیرگیره که خود لچه ترمیناله که ادازی تاو گرنگ نیه لچه تمنه که چه آسته که تایه یا خود چه جوره کشه که تایه امرو مانی که نسراوه با تو نسراوه لبروی حولی تواو ماوا که من وکو نوسرک بیم دروی کتیبه کهو لسوانگی کتیرو یا خود لروانگی کتیرو پروان ما کتیبه که چون که زور بی که که یکی شته که نوسر بجوری که نوسر که بی وای خوانه ریش لعقل او کسی ها بوی قرسی یک دروسه که دروسه که دجواری یک دروسه که تو رومانه که بطاعتی تینه گی من حول ما بیمت دروا با
وکو خوێنەرێکیش ئەو ڕۆمانە کە بخوێنمەوە نەکۆکو نووسەرە چونکە مەرج نیە هەمیشە نووسەر لەگەڵ تاوێت هەوڵمەوە بزانم تا چ ڕادەیەك توانیمە تارگێت یاخود هەدەف یاخود ئامانجەکان بپێکن حەز ناکەم زۆر بچمە ناو ڕۆمانەکەوە حەزەکەم خۆتان چونکە ئەمە سیمیناری ناساندنی کتێبە حەزەکەم خۆتان بیخوێنمەوە دواتریش ئەگەر بواردرا تەمەن باقی بوو کۆڕێک بکەین لەسەر گفتوگۆکردن لەسەر کتێبەکە ئاراستەی ئەم ڕۆمانە تەنها وەکو ڕۆمانێکی نووسی نیە بەڵکو هەوڵم ماوە هەندێک لە هەندێک شوێنە وەکو گەشەپێدەرێکی مرۆییش قسە بکەم چونکە هەندێک جار مرۆڤێک کە کتێبەکە خوێنێتەوە لەوە ئەچێت ناخۆشییەکی توش بووبێت لەوە ئەچێت لەو ڕۆمانەیە بەدوای چارەسەرێکەوە بێت لەوە ئەچێت تەمەنێکی هەبێت کە لە زۆربەی ڕۆمانەکانی ترا خۆی نادۆزێتەوە لە ناو ڕۆمانی بۆیە من هەوڵم ماوە ئێرەیە نەک تەنها بۆ تەمەنێکی محەدەد یاخود دیاریکراو و نەک تەنها بۆ ئاراستەیەکی دیاریکراو بەڵکو وێستگەکانم جیا کردوەتەوە بۆ تەمەنە جیاجیەکان بۆ کێشە جیاجیەکان بۆ لایەنە دەروونیە جیاجیەکان هیوادارم لە دوای خوێندنەوەی ئەگەر هەر شتێکتان هەبوو خۆشحاڵە بم ئەگەر بەشی بکەن لەگەڵ من كما بتندا بس هو ويكا لسه خوش به لسه خوش به لسه خوش به هاو يعني كما بي ويكا وترا اون باس يعني كده هر دو هاو يا زيزم به گمان و گاش كرا الى يوا ام دانش تمام كو گونه من بو ناساندني كتابتي بابنم كتابي نوسرا علي احمد املي رنين لاستيار بو گفتگو کردن و بابلی تحلیل کردنی کتابەکە و مناقشە کردن بێگمان خۆی ئاماژەی پێکرد بۆ هیوایەن کە بتوانن دەستان کەوێت و دواتر لە مەجالێکی دیکەیە لە بوار ڕەخسە بتوانن ڕانان یان بابلین دانیشتنێکی بۆ بکەین و گفتوگۆی لەسەر بکەین لەبەرەوەی کە شوێنەکە زۆر گەرمە ببورن من وەک بەڕێوەبەری کۆڕەکە تەنیا ئەتوانم دەرگای گفتوگۆ بکەمەوە لەسەر ئەوەی کە ئەگەر پێشنیازێت یاخود پرسیارێکی دیاریکراوتان بۆ خودی نووسەر هەبێت ئەتوانن بفەرمێن حەز بکات پێی خۆش بە شتێکی هەبێ با بفەرمێن فەرموو دەستکەوتی کەم بۆم کارە ناوازەیە دیا وەکو تایتڵەکە و کتێبەکە کە تازەیە ئینشاڵا بەم نزیکانیشی بکەنمە و بەشێکی ئەلیجاواز دەبێنەوە حەزی لەم تەناوە بڵێم بەدەر لە دەست بۆشێکە نەچن ناپەشبەجارەت بەوێتەوە بەڵام وەکو وان بەرسار دەڵێ لە کتێبی دەدێت وەکی بۆتە لە متنی نووسەرەکە ئەمێ بزانن بتان چ ئەندازەیە کە ئازاری بەزە بژنی بەڵام تا چەند ڕادەی کانی تا لەدوای بەسپارتنی ئەم کتێبە بە ئێمە بە خوێندەرانی تا چەندێک مۆدای تۆ خوێندەر بێکەوە مزیکە تا چەندێک ئازاری داوەکەی بتوانن لەگەڵ بەشەکانی کتێبەکە پاراگراف بە پاراگراف ئۆرەگای بکۆ بدۆزێتەوە ئەم خوێندەرە تۆ چیتر لە ساحەکانەمان ئەگەر تێکەڵکردنی بەشەکردێتانی مرۆیی تابێت لەگەڵ چۆنێتی گێڕانەوەی جلۆکان لەگەڵ باهەکان باهەکە کۆمەڵایەتیە دەرمونیە ئابوریە هەشتێک لەشتەکە تا چ ڕادەیە ئەو مەودای ئازادی بداوە بە خوێنەرەکە کە تۆ لە نووسینەکە جا بکاتەوە زۆر سپاس دەکەم زۆر پیرۆز زۆر سپاس دەکەم دەستە خۆش بێت زۆر بەخێر بیت ئەوەی ڕاستی بێت من لە زۆربەی نووسینەکان باڵێن لە ڕۆمانی یەکەمیشە ئۆپن ئێندەدە بۆی بابڵین خوێنە خۆی بڕیار بدات بەڵام لە ڕێگەی چاپتەرەکانەوە ئەگەر تۆ خۆتت لە چاپتەرێکان بەڵی خوێنە خۆی لە چاپتەرەکان نەدۆزیەوە خۆی لە چاپتەری داهاتووە دادوترا دۆزێتەوە یاخود چاپتەری دواترا دۆزێتەوە من هیچ کاتێک خوێنەرم کۆتوبەند نەکردووە بۆی کە تاچ ڕادێک ئەبێت ئیلا ئەم شتە بێت ئەمە تەناوەکو ئەزموونێکە کە لەو کە ئەو کەسە لە ڕێگەی وێستگەکانی شەمەندەفەرەکەوە تووشیان یەبێت یاخود دێن لەلایەوە دادەنیشن یاخود گفتوگویان لەگەڵا بنووسەکە ئەو کاتە خوێنەر لەوە چێت لە بەشێک لە بەشەکانە خۆی نەدۆزێتەوە چونکە لەوە چێت ئەو بەشە چ
چارەسەرێ نەبێت بۆ ئەو چونکە ئەو جۆرە کێشەی نیە یاخود لە باڵین تەرمینالێکی ترا ئەو تەمەنە نەبێت بەڵام خوێ دۆزێتەوە لە هەندێک چارتەری ترا یاخود هەندێک سەرباسی ترا کە ئەکرێت ئەو کەسە لە ڕووی کێشەوە و لە ڕووی تەمەنەوە هەمان ئەو کەسە بێت تەمەن لێرەیە نەک وەکو کەسی ئەنتەگۆنس یاخود پرۆتاگۆنس وەکو کەسێک کە دێت لەلایەوە دانیشێت دەتوانێت لەو ڕێگەیەوە خۆی بدۆزێتەوە چونکە کەسەکان جیاوازن لەناو ڕۆمانەکەی بەڕێزێکی دیکە ئەگەر قسەیەکی دەبێ با بفەرمێ زۆر بەخێر بن دووبارە عەزێتان کێشا عەریفتان کێشا و سوپاستان ئەکەین نووسەر لێیە هەر بەڕێزە ئەتوانێ کتێبەکە بێنێت و بە ئیمزای خۆیەوە پێشکەشی بێت دووبارە زۆر سوپاس بۆ